وادەی ناردنی مووچەی مانگی نیسان لە بەغداوە بۆ فەرمانبەرانی هەرێم ئاشکرا دەکرێت. حکوومەتی هەرێم نووسراوی تەیف سامی ڕەت دەکاتەوە و مەترسی ڕاگەیەندراوەکەی دوێنێی ئەنجوومەنی وەزیرانیش ئاشکرا بوو. کۆمیسیۆن و یۆنامی پێچەوانەی داوای پارتی جەخت لەسەر هەڵبژاردن دەکەنەوە و نێچیرڤان بارزانیش دوایین هەوڵی خۆی دەدات. سڵاوتان لێبێ لە ستاندەرەوە گرینگترین هەواڵەکانی ڕۆژتان پێشکەش دەکەین. فازڵ نەبی بریکاری پێشووتری وەزارەتی دارای عێراق ڕایگەیاند، هەفتەی داهاتوو بەغدا مووچەی مانگی نیسانی فەرمانبەرانی هەرێمی کوردستان ڕەوانە دەکات، ئەمەش دوای ئەوە هات کە دوێنێ ئاوات شێخ جەناب، وەزیری دارایی و ئابووری لە کۆبوونەوەی ئەنجوومەنی وەزیراندا ڕایگەیاند، بۆ مووچەی مانگی نیسان کە چەند ڕۆژێک لەمەوبەر بە فەرمی لیستی وردبینیکراو و پەسەندکراوی مووچەخۆرانی هەرێم بە زانیاری پێویستەوە بۆ مانگی نیسان ئاراستەی وەزارەتی دارایی فیدراڵ کراوە. ناوبراو وتیشی، چاوەڕوان دەکرێت هاوشێوەی مانگی ڕابوردوو لەگەڵ مووچەی ناوچەکانی دیکەی عێراق، مووچە بۆ هەرێمی کوردستان بنێردرێت. لە کۆبوونەوەی دوێنێی ئەنجوومەنی وەزیران، حکوومەتی هەرێم جەختی لەسەر پرۆژەی هەژماری من کردەوە و حکوومەتی هەرێم ئامادە نییە بچێتە ژێر باری خواستی دادگای فیدراڵی. لە ڕاگەیەندراوەکەی حکوومەتی هەرێمدا هاتووە، لە مێژە وەک لە کارنامەی کابینەی هاتووە، بە کردارەکی پرۆسەی بەبانکیکردنی تەوتین لە ڕێی هەژماری منەوە لە هەرێم دەستی پێکراوە. بە گوێرەی شرۆڤەی ناوەندی شیکاری ستاندەر، ڕاگەیەندراوەکەی حکوومەتی هەرێم ڕەتکردنەوەی دوایین نووسراوی تەیف سامی وەزیری دارایی عێراقە کە داوای کردووە حکوومەتی هەرێم داتا و زانیاری مووچەخۆرانیان بۆ بنێرێت بە مەبەستی تەواوکردنی پرۆسەی تەوتین لە بانکە حکوومییەکانی عێراق، بەمەش ئەگەری زۆرە مانگەکانی داهاتوو کێشەی گەورەتر بۆ هاتنی مووچەی مووچەخۆرانی هەرێم دروست ببێت. جومانە غالای وتەبێژی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق ڕایدەگەیەنێت، کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ئامادەیە بۆ هەڵبژاردن، لە کاتی خۆیدا بانگەشە دەست پێدەکات کە مانگێک پێش ڕۆژی دەنگدانە و لە دەی ئایار دەست پێدەکات و هەڵبژاردنیش دواناخرێت. دوێنێش ئۆفیسی یونامی لە عێراق ڕایگەیاند، لەگەڵ سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەڵبژاردن کۆبووینەوە و جەختمان لەوە کردەوە هەڵبژاردن لە کاتی خۆیدا بکرێت. جێی باسە، بڕیاریشە هەفتەی داهاتوو نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێم بچێتە بەغدا و بەشداری لە کۆبوونەوەی هاوپەیمانی ئیدارەی دەوڵەت بکات و دوایین هەوڵی خۆی بۆ دواخستنی هەڵبژاردن بدات کە تا ئێستا لە ناوەخۆی هەرێم چ لە ئاستی عێراق و کۆمەڵگەی نێودەوڵەتی پشتیوانی دواخستنی هەڵبژاردن ناکرێت. ستاندەر نیوزمان پێشکەش کردن شاد و کامەران بن.